سڵاوتان لێبێ بەڕێزان بەڕێزان ئێمە دێین باسی بەرنامەی Civil 3D دەکەین سەرەتا چۆنیەتی هێنانی داتا بۆ ناو بەرنامەی Civil 3D ئەو داتایانەی کە لە مەوقع مەسحمان کردووە جا چی بە total station بێ چ بە GPS بێ چۆن بتوانین ئەو داتایانە بێنینە ناو بەرنامەی Civil 3D سەرەتا دەبێ ئێمە ئەو داتایانە ببینە ناو Excel بۆ ئەوەی هەر چاکردنێک هەبێ لە ناو Excel دا چاکی بکەین سەرەتا دێین بەرنامەی Excel دەکەینەوە دواتر دێنە سەر file دێنە file لە file دێنە سەر browse لە browse دێنە سەر desktop لە desktop ئەو داتای کە هەمان هەڵی دەبژێرین پێشتر ئێرە دەکەینە all file ئێمە point یەک دێنین open دەکەین لێرە delimit هەڵدەبژێرین next دەکەین ئەوانە هەموو سەح لێ دەدەین comma space other ئەو خانەشیان یەکسانە دادەنێین دواتر next دەکەین لەم بەشەشیان جەنەڕاڵ هەڵدەبژێرین finish ئێستا ئەگە دیقەت دێین داتاکانمان هەموو هاتن. ئەوە داتایەکانمانە. ئەگەر دیقەت دێنێ هەموو داتایەکانمان بە مەزبوتی بۆ هاتووە ئێمە پێشەوەی بەرنمەکە بخەین ئەو داتانە بخەینە ناو Civil 3D بە هیچ شێوەیەک نابێ ئەو خانانە هیچ نووسینێکیان تێدا کرابێ هەر نووسینێک هەبێ لێرە دەیخەینە خانەی description کە ئێرەیە ئەوە خانەی point مانە ئەمە east ەوە north ە ئەوە Z ە کە elevation ە description ئێمە لە کاتی مەوقعی کە مەسحێک دەکەین بۆ نمونە شوێنێک عەمودی لێبێ دەنووسین عەمود یاخود دار هەبێت دەنووسین دار وەلحاسڵ هەر شتێک هەبێ لێرە ئێمە ئاماژەی پێ دەکەین بۆی کاتێک داخڵی بەرنامەی Civil 3D دەکەین ئەو زانیاریانەمان هەبێت کە لەو شوێنانە چی لێیە ئێمە هەر بۆ خۆمان لێر لە description چەند شتێک دەنووسین بۆ ئەوەی دواتر لە ئەوە پێشانماندا لە ناو بەرنمەکە پێشانماندا بۆ ئەوەی بزانین کە description ەکانیش چۆن دەردەکەون لێت بۆ نمونە دەنووسین دار مجموعەیەک لێرە دەنووسین دار هەر بۆ تەجروبەی خۆمان دواتر ئێمە دێین ئەوە save as دەکەینەوە بە text tab delimit لێرە کلیک دەکەین دێینە file دواتر دێینە save as لە save as دێینە سەر browse لە browse دێین لێرە text tab delimit هەڵدەبژێرین point ەکان بە ناوی P2 ناودەنێین جا هەر ناوێک کە ئارەزوومان لێ بێت لە کوێ بۆمان خەزن کە لە desktop save yes پاشان ئەوەی لا دەبین چونکە ئەگەر ئەو file انە بەکراوەی بەجێ مابێ ئەو داتایانەی کە هەیە داخڵی ناو Civil 3D نابێ دەبێتە error ئەوانە لا دەبین don't save پاشانەوەش لا دەبین بە هیچ شێوەیەک باشتر وایە ئەو file ە text انەش نەکەینەوە بە تایبەتی ئەو point ەی کە ئێمە داخڵی ناو Civil ەکەی دەکەین کە بە هیچ شێوەیەک نابێ بکرێتەوە کە ئێمە P2 دێنین دەبێ ئەو file انە هەموو داخرابنەوە دواتر دێن بەرنامەی Civil 3D دەکەینەوە لە بەرنامەی Civil 3D دێن پەڕێکی تازە دەکەینەوە ئەوە بەرنامەی Civil 3D مان بۆ بوو دواتر ئێمە دێین point ەکان دێنینە ناو بەرنامەکە سەرەتا دێنە insert لە insert دێنە سەر point from file کلیک دەکەین ئەو پەنجەرەیەمان بۆ دەبێتەوە لەم پەنجەرەیەشدا دێین point ەکان add دەکەینە ناو ئێرە دێینە add کلیک دەکەین add file دواتر دێینە سەر point دوو ئێمە point دوومان هەبوو لە desktop point دوومان هەبوو open دەکەین دواتر وەک ئاماژەمان پێدا ئەوەی ئێمە هەمان بوو point east و north و elevation و description بە space delimit کلیک دەکەین دواتر ئەو point group ەی کە هەمان و مەسحمان کردووە ئێمە گروپێکی بۆ دروست دەکەین بۆ ئەوەی ئەگەر سوودفەیە لەو شوێنە مەسحی کەشمان کرد بتوانین بە گروپی کە داخڵی ناو ئەو Civil ەی بکەین و داتایەکەمان یەک لە دوای یەک بۆ ڕیز بکە کلیکێک لێرە دەکەین. ناوی لێدەنین P1. OK دەکەین، پاشان OK دەکەین. چاوەڕێ دەکەین تاوەکو داتاکانمان بۆ دێنێ. ئێستا داتایەکان هاتە ناو Civil ەکەی. بۆ ئەوەی داتاکانمان پێشاندا دێین لەسەر شاشەکە کلیکی لای ڕاست دەکەین، دواتر دێینە zoom، پاشان کلیکی لای ڕاست zoom extend. چاوەڕێ دەکەین ئەوە داتایەکانی بۆ هێناین. پاشان ئەگەر دیقەت دەین داتایەکان زۆر ئاڵۆزن، ئێمە دێین ئەو داتایانە ڕێکخستنێکی بۆ دەکەین. کلیکی لای ڕاست exit بۆ ئەوەمان پێشان بداتەوە. دێینە سەر ئەوە داتایەکانی هێناوە point groups، یەک ئەو زایدە دەکەینەوە. ئەو داتایانەی ئێمە بە ناوی point one بوو، دێین کلیکی لای ڕاستی لەسەر دەکەین، دێینە سەر property. لە property ئەو پەنجەرەیەمان بۆ دەبێتەوە. لەم پەنجەرەیەوە name ی point ەکانمان بوو، point style ەکان لەگەڵ point label style. ئێمە لە point style دێین point ەکانمان چاک دەکەین. سەرەتا دێینە سەر ئەو فڵچە و قەڵەمە کلیک دەکەین، ئەو پەنجەرەیەمان بۆ دەبێتەوە. فڵچە قەڵەمە کلیک دەکەین، ئەو پەنجەرەیەمان بۆ دەبێتەوە. لەو پەنجەرەیە ئێمە چ ئەوە دەکەین؟ سەرەتا ئەوەی ئێمە چاکی دەکەین custom mark style ەکە کە ئەو بەشانەیە. باشە ئێمە دەمانەوێت دەیکەینە point پێنج. باشە ئەوەشیان دەمانەوێت بازنەمان بۆ بکە و زەربەکەشمان بۆ بکاتە یەک نقطە. apply دەکەین، OK دەکەین. پاشان لێرە apply دەکەین، چاوەڕێ دەکەین. ئەوە هەمووی گۆڕی بە بازنە و نقطێک. پاشان دێین ژمارەکان و elevation و description ەکەش چاک دەکەین. لێرە دەڵێ کامەی هەڵدەبژێری لە point label style ئەو بەشانە چا دەکەین. لێرە جارێ سەرەتا دێین ئەو بەشەی تهدید دەکەین کە ئێمە دەمانەوێت. بۆ نمونە بە تەنیا description ت بۆ چاپ بکات، یان elevation و description، یان elevation بە تەنیا، یان north و east، یان بە تەنیا number ەکان، یعنی بڵێن تەسەسولی خاڵەکان، یان point elevation description، یا تەنیا point و description. من ئەوەی هەڵی دەبژێرم تەنیا point و elevation و description ە. ئەو سێیانەم بۆ چاپ بکات و پێشانی بدات. کلیکی لەسەر دەکەم، دێمە سەر فڵچە و قەڵەمەکە کلیک دەکەم. دواتر ئەو پەنجەرەیەمان بۆ دەبێتەوە. لەم پەنجەرەیە دێینە سەر layout. لە layout سێ بەشمان هەیە، point description، point number، point elevation. یەک یەک چاکیان دەکەین. description سەرەتا دەکەینە point پێنج، پاشان ڕەنگەکەشی دەگۆڕین، دەیکەینە پرتەقاڵی. پاشان gap ەکەی دەکەینە سفر با بە تەواوەتی ئەو point ە لە خاڵەکە نزیک بێتەوە. apply دەکەین. دواتر دێینە سەر number. number ەکەش عەینیشت دەکەینە point پێنج، ڕەنگەکە ئەو ڕەنگەی دەدەینێ، gap ەکەشی دەکەینە سفر. apply دەکەین، OK دەکەین. دواتر elevation ەکەش بە هەمان شێوە point پێنج، ڕەنگەکەشی دەکەینە شین، پاشان دێین gap ەکەشی دەکەینە سفر. apply دەکەین، OK دەکەین. پاشان apply دەکەین. OK دەکەین. ئەگەر دیقەت دێنێ هەموو point ەکانی بۆ چاکردین. ئەگەر بێین بزانین description ەکانیشمان پێشاندا، ئێستا ئەوە number، ئەوە elevation. ئەوەش description ەکە. ئەوەندە خاڵە description مان دابووە کە ناومان لێ نابوو دار، ئەوە لێرە ئەوانیشی پێشان دەین. جا بەم شێوەیە هەموو داتایەکان چاک دەکەین و مەزبوتیان دەکەین و حازری دەکەین بۆ surface دروستکردن. لێرە شتێکی کەشمان هەیە لە point. ئێمە ئەگەر بمانەوێت point ەکانمان پێشاندا یا پێشان نەدا، ئەگەر ئێستا بمانەوێت point ەکان لەسەر شاشە دەرنەکەون، کلیکی لای ڕاست دەکەین، دێنە سەر property، لێرە point style دەکەین بە none. ئەگەر ئێستا دیقەت دەین هەموو point style ەکان کوژانەوە، بەڵام ئەگەر بمانەوێت تەنیا point style ەکان دەرکەونێ و بەڵام elevation و description و point ەکان دەرنەکەون، ئەوی دەکەین بە none و apply دەکەین. دیقەت دەن ئێستا تەنیا ئەوانەی دەرخستووە. ئەگەر بشمانەوێت هیچیان دەرنەکەون، دێن هەردووکان دەکەین بە none. جاوە لە دەرسەکانی پێشوو لەوانە لە دەرسەکانی داهاتوو لە باسی دەکەین لە چ حاڵەتێکدا پێویست دەکات کە ئەو داتایانە لەسەر شاشە نەهێڵین و لایان بین و دەرنەکەون. ئێستا ئێمە ئەو داتایانە دێنینەوە هەردووک لە apply دەکەین. okay. بەڕێزان دەرسی ئەوڕۆمان تەنیا باسکردنی هێنانی point بوو بۆ ناو Civil 3D.